لەگەڵ هەڵکشانی پلەکانی گەرما و کەمی کارەبای نیشتیمانی، زۆرترین خواست لەسەر بەفرە. چەندین قاڵب بەفری ئامادە کردووە و سەرباری گەرمی کەشەکە، ترسی لە توانەوەیان نییە، چونکە زوو ساغیان دەکاتەوە. لە شەو ڕۆژێکا هەشت سەعات بۆ دە سەعات مەعمەل کارەبای ئەبڕێ بەهۆی نەبوونی کارەباوە ئەبێتە هۆی نەبوونی بەفر لە بازاڕ گرانی بەفر ئیتر ئەمە واکا لە بازاڕ بەفر نەمێنێ و خەڵکیش بێ بەفرەوێ و کاسبکارەکان لەسەر ئیشکردن ئەوێسن و مۆتە فرۆش و ئەزبەر فرۆش و. سەرەتای وەرزی هاوینە، بەڵام پلەکانی گەرما گەیشتۆتە نزیکەی 50 پلە. جوڵەی بازاڕ وەستاوە و دوکانەکان داخراون. هەندێک لە دوکاندارەکان تاو نەتاوێک خۆیان فێنک دەکەنەوە. ئەوانەشی لەبەر خۆرەکە هاتوچۆ دەکەن، خۆیان دەپارێزن لە تیشکەکەی. 32 ساڵ تەمەنمە تا ئێستا گەرمای وامە لە گەرمیانا نەبیناوە، گەرمیانیش خۆی لە ڕاستیا بە گەرما ناسراوە، بەڵام بە بۆنەی وشکەساڵی و کەمبارانیوە ماشەڵا ئێستا لە گەرمیان پلەکانی گەرما لە سەرووی پەنجاوەیە. گەرماکەی هەر زۆر گەرمە کاریگەریی زۆر تەواوی کردە سەر بازاڕ بڕوام پێ بکەوە داتاکانە کۆی کەنەوە لە سا 70 بۆ هەشتای بازاری داخستووە ئەمە یەک یەکێ لە خاڵەکان جا دوویش کارەبا نییە بەڕاستی هیچ کارەبایەک لێرە نییە ئەیشی بینن یان تەسەورەکەی کەسێک ناوێ دەرچێ لە ماڵ هەر گەرما ترسی تووشی سەڕەتان بی وەڵڵاهی ئەچمە قەناعەتێک کە تووشی با بێژین ئەو ئیحالەی بەنەفسەجیە ئەوەی کە باسێک ئەطباء باسەکە ئەڵێن گوایە پزیشکان ئەڵێن ئەم خۆرە تێسە لەوە چێ خەساری بۆ خۆمان نەبێ ئەم گەرمایە ئەوەنە کارەساتە زۆر تەئسیر لەسەر بازار بووە ئیشوکاری وەستاندووە بڕوا بکە هەموو جومکەکانی ژیانی لێرە وەستاندووە. گەرمی تیشکی خۆر و بەرزبوونەوەی پلەکانی گەرما هەندێک کرێکار و کاسبکاری لە ئیشەکانیان دانەبڕیوە، چونکە بژێویان لە هەموو شت لا گرنگترە. هەندێک لە دوکاندارەکانیش سەرباری گەرمی کەشوهەوا، ئاگری نێو دوکانەکانیان هێندەی تر گڕی تێبەرداون. وەڵای ڕۆژانە ئیشمان زۆر سەختە بەڕاستی ئیشی ئێمە ئیشی نانەوا هەندی ئیش هەیە بەڕاستی سە زۆر سەختە زۆر وەڵا مەتر چی بکەین ڕۆژانە بەڕێیەکەین. کەمیی کارەبای نیشتیمانی سەرچەم و ڕووبارەکانی قەرەباڵغ کردووە و خەڵکێکی زۆر بۆ خۆ قوتارکردن لە گەرما ڕوویان تێدەکات. مۆلیدە ئەهلییەکانیش بەهۆی کەمی کارەبای نیشتیمانی و زۆر کارپێکردنەوە تەواو ماندوو و شەکەت بوون. بەردەوام خۆیان و خاوەنەکانیشیان پێویستیان بە فێنککردنەوە هەیە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.